34مین خولی پیشانگای نێودەوڵەتی کتێبی تاران وەکو گەورەترین ڕووداوی فەرهەنگی ئێران کرایەوە. پیشانگای کتێبی تاران هەموو ساڵێک لەم کاتانەدا بۆ ماوەی دەڕۆژ لە تارانی پایتەخت ئەکرێتەوە و لە 4 ساڵی ڕابردوشدا هاوکات بە شێوەی ئۆنلاینیش چالاک بووە. لە خولی 34می پیشانگای کتێبی تاران زیاتر لە 2600 ناوەندی چاپی ناوخۆیی و 100 ناوەندی چاپی نێودەوڵەتیش لە 40 وڵاتەوە بەشدارن. چالاکانی بواری فەرهەنگ و ناوەندەکانی چاپ و پەخشی کتێب پێشانگای کتێبی تاران بە گەورەترین و کاریگەرترین ڕووداوی فەرهەنگی ئەزانن کە کاریگەری لەسەر هەموو ڕووداوەکانی دوای خۆی دائەنێت. بە بڕوای من ساڵانی ڕابردوو چاپەمەنیهایەکی باشتر بوو لێرە. چاپەمەنیەک وەکو مەسەلەن بڵێن بۆ نمونە چاپی ئینتشاراتی ماهی بوو، بەڵام ساڵ ئانلاین شرکەتیان کردووە. چاپەمەنیە کوردیەکانی شەر وەک ساڵانی پێشووتر چاپەمەنی مانگ خانی گوتار ئەوانە هاتوونەتۆ. ئێمە وەکو کوردێک کە دانیشتووی تارانین زۆرتر دیم بۆ چاپەمەنیە کوردیەکان تا چاپەمەنیە فارسەکان، بەڵام بۆ گشتی لە نەزەری بگرین چاپەمەنیە قەدەرەکانی ئێران کەمتر بەشدار بوون ئەم ساڵ لە نمایشگای کتێب. جیاوازیەکی بەرچاوی پێشانگای کتێبی ئەمساڵ لەوەدایە کە ژمارەیەکی بەرچاو لە ناوەندە بەناوبانگەکانی چاپی کتێب بەهۆی ڕووداوەکانی ئێرانەوە ئامادەی پێشانگاکە نەبوون و لە هەمان کاتیشدا نرخی کتێب لە چاو ساڵی ڕابردوو لە سەدا 300 بەرز بووەتەوە و ئەمەش کاریگەری لەسەر توانای کڕینی خەڵک داناوە. من هر سال برنامه اینه که میام نمایشگاه رو بازدید میکنم از قسمت های مختلف. امسال به همراه دخترم اومدم و همون سالک سردانی پیشانگی کتاب اکم. امسال لگل کچکم هاتومو پیم باش بو بشی مندالان و تمنه جیازکان ببینم. هر بوی زیاتر سردانی بشی هنری اکم. بەڵام ئەم ساڵ بەشی هونەری زۆر چالاک نەبوو، زیاتر بەشی ئاینی چالاک بوو. ئەوەی من بینیم ئەوە بوو کە خەڵک زیاتر بۆ بینین هاتبوون و کڕیارم کەمتر ئەبینی. نازانم هۆکارەکی گرانیە یان نەبوونی ئەو کتێبانەی ئەیانەوێت. تەنانەت بە کچەکەم وت باشتر بوو ئەم چەند کتێبەش کە کڕیومانە لا کتێب فروشی گەڕەکەکی خۆمان بمان کڕیایە. ئەگەر ما هەمین چەند تا کتاب هەم از کتاب فروشی مەحەلمون میخەریدیم و فقط اینکە نتونستم کتابایی که دوست داشتم رو پیدا کنم و ببینم. پێشانگای کتێبی تاران بە درێژایی ساڵانی ڕابردوو لای چالاکانی فەرهەنگی و نووسەران بە گرنگیەوە باس کراوە و چاوەڕوانی زۆریشی لای خەڵک دروست کردووە. بارودۆخی جیاوازی ئەمساڵ وای کردووە ئەو پرسیارە دروست بێت کە ئایا کاریگەریەکانی پێشانگای ئەمساڵ لەسەر ڕووداوە فەرهەنگیەکانی مانگەکانی داهاتوو چۆنە بێت.